تاقی کردنەوەکانی وەرزی دووهم بۆ پۆلە ناکۆتاییەکان لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی گەرمیان لە 14ی 5ی 2016 دەستی پێکرد بۆ ماوەی 9 ڕۆژ لە 23ی مانگ کۆتایی پێدێت. تاقیکردنەوەکان 65,000 قوتابی خوێنکار بەشداری تاقیکردنەوەکان دەکەن و هەر قوتابی خوێنکارە لە خوێنگەکانی خۆی ئامادەکاری بۆ کراوە و سەرپەرشتیاران ڕۆڵی بەرچاوی هەبێت لە سەرپەرشتیکردنی هۆڵی تاقیکردنەوەکان. ئێمە خۆمانەزانین ڕۆژانێک بایکۆت بوو بۆ ماوەی چەند ڕۆژێک بۆ ماوەی چەند هەفتەیەک بایکۆت بوو. ئەو ڕۆژانە ئێمە شتێکمان کردووە کە لە بەرژەوەندی خوێنکار بێت، بەڕاستی ڕچای ئەومان کردووە.